لێم گەڕێ با دەربڕم سۆزی دەروون لێم گەڕێ با هەڵوەرێنم ئەشکی ڕوون شیوەنی من شیوەنی ئینساو نییە بەنگی ئازادی و گڕووی یەکساو نییە شیوەنی من شینی کوردی بێبەشە ئەو گەلەی حاشا دەکەن لێ و هەشە با لە زاورم بێتە دەر پشکۆی شعر با فراوانتر بکەم ئاسۆی شعر پاوچە گۆشتێکە دڵی من ڕوو نییە ناڵە ناڵی من درەنگە زوو نییە دەردی دووری کوشتمی دەردی وشیاوری و سەبووری کوشتمی یا دیاراون و وڵاتم ڕۆژ و شەو لێی حرام کردم قراور و خورد و خەو خەمڕەوێنێک لێرە من ناوکەم بەدی چۆن پەناو بۆ مەی نەبەم ساقی